دڵشاتەر و خۆ ئاماژەت پێکەم ئێستا لە بەڕێوەبەرەتی پۆلیسی هەولێرین و 6 تۆمەتبار دەستگیر کراون لەلایەن پۆلیسی هەولێرەوە شەوی ڕابردووەوەی کە ئەم تۆمەتبارانە بە تاوانێ تۆمەتبار کراون یاخ بڵێ دەستگیر کراون زانیاری زیاتر لە بەڕێوەبەری پۆلیس وەرەگرن بەڵام ئەوەی کە من بەسمان لە ڕای بگەینەوە کە جارێکی دیکە چەکی بێمۆڵەت لە دەست ئەم تۆمەتبارانە بووە دوو کەڵەشینکۆف و هەروەها دەمانچەیەکیش کە بەم شێوازە لە دەستی ئەوان گیراوە زانیاری زیاتر لە بەڕێز عەبدولخالق تەلای وەرەگرین سەبارەت بەم تۆمەتبارانە ئەم 6 تۆمەتبارە شەوی ڕابردوو دەستگیر کراون و دوانیان ئاماژە بۆ درراوە کە لە ڕانیە بووە ئەگەر بۆمان باس بکەی کە بە شێوازێک بۆ زانیاری بوو. زۆر سپاس بخۆی چوارن دوان دوو ڕۆژ بەر لە ئێستا کە تاوانی کوشتینیان ئەنجامدا بوو دوایەوە زانیاریەکان گەیشت کە لە یەکێک لە هۆتێلەکانی ناو نزیک باقی شار دانیشتوونە دوای چوینی مەفرەزەکانمان هەردوو تاوانبار دەستگیر کران و بمادەی 406 ئێستا پرای لۆکۆنۆرۆن کراوە لەبەر ئەوەی تاوانەکە لە ڕانیە ئەنجام درراوە بۆی هەردوو تاوانبار ڕەوانەی شارۆچکەی ڕانیە کران و تەسلیم بە پۆلیسی ڕانیە کرا چوارەکەی تریش ئەوانە تەقیان کرد بوو چەند ڕۆژێک بەر ئێستا چوونە سەماڵێک بە تەقا دوانیان لە گەڕەکی ئازادی ئەوانش هەردوو تاوانبار ئێستا دەژی کراون دوی کەش لە گەڕەکی باداوە بوو ئەوان هەر چواریان چوونە سەماڵان بە تەقکردن و تەعداکردن لە خەڵک دەژی کراون هەر چواریان دەدەینە دادگا و ئیجراعاتی پێویستیان بەرامبەر دەکرێت. باشەوەی کە دەبینی جاریکە پرسی چەکی بێمۆڵەت ئەوانە چەکیان لە دەستا بوو چەکەکانیشیان لێگیرا چەکەکان هیچ مۆڵەتیان نییە بەبێ ئەو چەکانەیە کە باز دەکەین زۆربەی ئەو چەکانە لە ماڵەکانن ئەو چەکانەیە لە کاتی هەڕوو داوەک بەکاری دێنن. بابەتێکی کە باسکرا زانیاریمان پێدرا سەبارەت بە یەکی لەو دوو کەسە تاوانباران کە تۆمەتباران کە لە هەولێر بزانام تەقیان کردو لە ناو ماڵێکدا ئەمە پێشتر لە تەلەڤیزیۆنەکانیش باسکە لە گەڕەکی ئازادی چوونە سەماڵێک بە تەقا بەڵام دوای لێکۆڵینەوە و دوای بەرەداچوون دەژیکران و ئێستا هەر 6 تاوانبار دوان لەو تاوانبارە ڕەوانەی ڕانیەماکردن ئەو چوارەش ئێستا لە بەندیخانن. باش ئەم هەڵمەتە تاکەنجێ بەردەوام بێ بەم شێوازە بکوژن ئەو هەڵمەتە هەموو نەک تاکەی بەردەوام پێشتیش هەر بەردەوام بووە بە هاوبەشی لەگەر هەموو هێزەکانی تر لە ئاسایش لە هێزەکانی تری کە هاوکارمانن بەردەوام دەبین تا هەموو ئەوانەی کە تەقە دەکەن ئاژاوە دروست دەکەن دەژی دەکەن. سپاس دەکەم بەڕێز عەبدولخالق تەلای بەڕێوەبەری پۆلیسی هەولێر لەگەڵ ما بوو دڵشار و خۆی ئاماژەی پێکرد 6 تۆمەتبار دەستگیر کراون دوانیان پێیوەت بووە بە پرسی تەقەکردن لە ڕانیە کە بارەوە ڕانیە ڕەوانە کراون و ئەو 4 کەسەی دیکەشکە لە شاری هەولێر بوون دەدرێنە دادگا و پەراوی تایبەتیان بۆ دەکرێتەوە بۆ لێکۆڵینەوە. هێرۆ مەولودین و چەکانە مەشەولێرە ئەم بەردەوام دەبن